سڵاوتان لێبێ مناڵە ئازیز و خۆشەویستەکانی هاوڕێم ئەم کاتەتان باش هیوادارم هەموو لایەکتان زۆر باش و تەندروست بن هیوادارم هەمووتان زۆر دەم بەخەندە و چێژ لە ژیانی خۆتان لە ڕۆژانەتان وەربگرن ئازیزانم ئەمڕۆش وەک هەمیشە داپیرە میوانی ماڵەکانی ئێوەیە و پێم خۆش بوو کە چیرۆکێکی زۆر تایبەتان بۆ بگێڕمەوە. چیرۆکی ئەمڕۆشمان لە ژێر ناونیشانی هەرگیز سڵاوکردنە بیر نەچێ. سایە کچێکی زۆر ژیر و قەشەنگ بوو. بەردەوام لە کاتی خۆیا ئەڕۆیشتە قوتابخانە و وانەکانیشی زۆر بە باشی خوێند. مامۆستاکانیشی زۆر خۆشیانەویست چونکە قوتابیەکی گوێڕایەڵ بوو، قوتابیەکی نمونەیی و زۆر پەروەردەیەکی جوانی هەبوو. ڕۆژێک سایە گەیشتە پۆلی وێنەکێشان و خۆی ئامادە کرد تا دەست بکا بە کێشانی وێنەیەکی زۆر ناوازە. کاتێک سایە خۆی ئامادە کرد، سۆمای هاوڕێی بە خێرایی هاتە پۆلەکەوە و بە دڵخۆشیەوە هاواری کرد ئەمڕۆ وانەی وێنەیە، ئەوەی وت بەبێ ئەوەی کە سەیری سایە بکا. سۆما زۆر حەزی لە وانەی وێنە بوو، لەبەر ئەوە زۆر بە پەرۆش بوو بۆی. بەپەلە چاکەتەکەی دانا بەبێ ئەوەی گرنگی بات بە دانانی چاکەتەکە لە شوێنە تایبەتەکەی خۆی. سایە زۆر دڵی خۆش بوو بە بینینی سۆما لە وانەی وێنەیە. زەردەخەنەیەکی کرد بە ڕۆی سۆمایا وتی، سڵاو لێبێ سۆما، چۆنی؟ تۆ تەندروستی و باشە؟ دەستی بەرز کردەوە تا سڵاو لە سۆما بکا، بەڵام سۆما هیچ گرنگیەکی نەیا بە سڵاوەکەی سایە. ئەو حەزێکی زۆری هەبوو تا وانەی وێنە دەست پێ بکا. لەبەر ئەوە هەستی بە سایە نەکرد و بە پەلە ڕای کرد تا بڕواتە پۆلەکەوە و بۆ ئەوەی ئامادە بێ بۆ وانەکە. بەڵام سایە بەو هەڵسوکەوتە زۆر دڵتەنگ بوو. چونکە سۆما وەڵامی سڵاوەکەی نایابۆوە لە کاتێکا ئەم زۆر بە گەرموگوڕی سڵاوی لێ کردبوو. هەستی کرد کە سۆما ئەوی فەرامۆش کردووە و هیچ گرنگییەکی پێ نایات. سایە بە سەرسامییەوە وەستابوو و پێی وابوو کە سۆما ئیتر ئەوی خۆش ناوێ. وای لێکرد هەست بە دڵتەنگییەکی زۆر بکا. بیری لەوە کردەوە، ئاخۆ تۆ بڵێی هەڵەیەکی بەرامبەر بە سۆما کردبێ وا بەو شێوەیە نایەوێ وەڵامی سڵاوەکەی باتەوە و نایەوێت چیتر هاوڕێیەتی بکا؟ لەو کاتەیا کە سایە هەستی بەو دڵتەنگیە کرد، سۆما لەپڕ بیری کەوتەوە کە هەڵەیەکی گەورەی کردووە. بەپەلە سەری سوڕانەوە وتی، سڵاو سایە گیان، من زۆر داوای لێبوردنەکەم و زۆر پەشیمانم، بەڕاستی من هیچ هەستم بە تۆ نەکرد کە هاتیت و سڵاوە لێکردم. بە دەستەکانی ئاماژەی بۆ کرد و وتی، زۆر پەشیمانم لەوەی کە سڵاوە کردووە وەڵامم نایتەتەوە. سایەش بە ڕوویەکی دەم بەخەندەوە پێی وت، زۆر سوپاسی تۆ ئەکەم سۆما گیان، هەرگیز گوێی مەیەرێ، بێگومان هەندێک جار ئەوەش ڕوو ئەیا. چاوەکانی سایە لە خۆشییا گەشانەوە و هەستی کرد کە سۆما بەڕاستی هاوڕێیەتی و گرنگی زۆری ئەوێ بۆ ئەوەی کە لێی نزیک بێتەوە. واتە ئەو بیرکردنەوەی کە سایە هەیبوو وای ئەزانی کە سۆما خۆشی ناوێت و لە هاوڕێتەکەی دوورەکەێتەوە بیری لەوە کردبەوە. سایە وتی بەڕاستی من زۆر دڵخۆشم کە تۆ وەڵامی سڵاوەکەی منەیایەوە چونکە ڕەوشتێکی جوان نییە وەڵامی کەسێک نەدرێتەوە کاتێک کە پێمان ئەڵێن سڵاو. چونکە ئەوە بەڕاستی ئازار بە هەستی کەسەکان ئەگەیەنێت لەبەر ئەوە من بەڕاستی زۆر دڵتەنگ بووم بەڵام ئێستا کە هەست بە پەشیمانی ئەکەی هیچ شتێک لە دڵما نەماوە و زۆر زۆر شتەکان بەلامەوە ئاسایی بۆتەوە ئێستاش لە جاران زیاتر هاوڕێیەتی تۆکەم و زۆریشم خۆشەوێی ئیتر لەو ڕۆژەوە هەموو کاتێک بە خۆشیەوە هاوڕێتیەکیانە کرد و هەردووکیشان لە وانەکەیە بەشداریان کرد و توانیان کە نمرێکی باشیش بەدەست بێنن لەو وانەیە چونکە هەردووکیان زۆر ئارەزویان لێبوو کەواتە ئێمە لەم چیرۆکەیە پەندێکی زۆر باشی لێوە فێرەبین ئەویش چییە؟ هەروەکو ناونیشانی چیرۆکەکەمان هەرگیز سڵاوکردنە بیر نەچێت بە تایبەتی کاتێک کە بە پەلەیت ئەچیتە شوێنێکەوە ئەو شوێنە ئەگەر کەسێکی ناسراو یان نەناسراوی لێبێ. گرنگترین شت بۆ تۆ چییە؟ سڵاوکردنە، لەبەرئەوەی ڕێز و هەست و میهرەبانی تۆ پیشانی کەسانی بەرامبەرەیە. کەواتە کاتێک بە پەلەش بی بۆ ئەنجامدانی هەر کارێک چ لە قوتابخانە بێ یان لە ماڵەوە یان لە هەر شوێنێکی تری کارەکانمان، کەواتە پێویستمان بە چییە؟ پێویستمان بۆیە سڵاو لەو کەسانە بکەین کە لەوێ ئامادەن. لە هەمان کاتیشا ئەگەر ئێمە لە شوێنێکا بووین، ئایا دانیشتبین یان سەرقاڵی کارکردن بین، کەسێک کە سڵاوی لێکردین پێویستە بە ڕوویەکی خۆش و زۆر بەڕێزەوە وەڵامی سڵاوەکە بینەوە. کەواتە هەرگیز بیرتان نەچێ سڵاو بکەن و بیریشتان نەچێ وەڵامی سڵاوی ئەو کەسانە بەنەوە کە سڵاوتان لێکەن. هیوادارم چیرۆکەکەم جێگەی سوود بێ بۆ هەموو لایەکتان. هیوادارم کە بیرتان نەچێت سڵاوکردن ئەرکی هەموو کەسێکە و بە تایبەتیش بۆ شوێنی ئیشەکانمان یاخود کاتێ ئەگەڕێینەوە یان کاتێک کە کەسێک بۆ منە دایکت باوکت یەکێک لە ئەندامانی خێزانەکە گەڕێتەوە بۆ ماڵەوە بیر لەوە مەکەرەوە بڵی ئەمە هەموو ڕۆژێک لەگەڵمایە کاتێک کەوتی سڵاو کاتە تۆژە بێ وەڵامی سڵاوەکەی بیتەوە هیوادارم سوودتان لێ بینی بێ و هەتا چیرۆکێکی تری داپیرە بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ.